سڵاو بەڕێزان زیاتر لە 19 ساڵ تێپەڕیوە بەسەر بڵاوبوونەوەی فیلمەکانی Lord of the Rings هەروەها دوای ئەوەش فیلمەکانی The Hobbit بڵاوکرانەوە ئەوە بوو یەک دو ساڵ بەر لە ئێستا تۆڕی ئەمازۆن ڕایگەیاند کە زنجیرەیەک بەرهەم دەهێنێت کە سەر بە هەمان جیهانە کە بریتیە لە جیهانی جەی ئار ئار تۆکین کە ئەو جیهانەی لە ڕێی چەند کتێبێکەوە بڵاو کردۆتەوە و لە ڕێی چەند story یەکەوە ئەو جیهانەی بە ئێمە ناساند، بەڵام کە ئەو زنجیرەی ئەمازۆن ڕاگەیەندرا لە هەمان کاتدا باس لەوە دەکرا کە چیرۆکەکە چیرۆکێکە پێشتر لە کتێبەکان باس لێوە نەکراوە یاخود بە دیاریکراوی لە کتێبەکانی Lord of the Rings و The Hobbit باسی لێوە نەکراوە بەڵام ئەو کارەکتەرە پێشتر لە هەندێک شوێن باسی لێوە کراوە لەو کتێبانەی کە بڵاو نەکراونەتەوە یاخود لەو چیرۆکانەی جەی ئار ئار تۆکین کە تا ئێستا بەردەست نین بە شێوەی کتێب یاخود بە شێوەی چیرۆکێکی تەواوکراو. دەتوانین بە کورتی بڵێین ئەو کارەکتەرانەی لە زنجیرەی Rings of Power بەدەر دەکەون پێشتر لە جیهانی تۆکین و لە جیهانی Lord of the Rings و ئەوانە هەبوون بەڵام چیرۆکەکەیان باس لێوە نەکراوە یاخود چیرۆکەکەیان بە درێژی و بەو شێوازەی کە زنجیرەکە پیشانی دەدات پیشان بە ئێمە نەدراوە جا بۆیە ئەمە هەم هەواڵێکی دڵخۆشکەر بوو بۆ fan ەکانی Lord of the Rings و ئەو جیهانە هەمیش لە هەمان کاتدا جۆرێک جێی گومان بوو لەلایەک هەواڵی دڵخۆشکەرە چونکە هاندەران دەتوان بگەڕێنەوە هەمان ئەو جیهانە و هەمان ئەو ئەزموونە ببیننەوە کە پێشتر لە ڕێی کتێبەکان و فیلمەکانەوە بینیانە لە هەمان کاتدا هەواڵێکی ناخۆشە لەبەر ئەوەی کە چیرۆکێکی جیاوازە دەکرێت چیرۆکەکە بشێوێنرێت و و ئەو شێوازە نەبێت کە پێشتر لە ڕێی کتێبەکان و لە ڕێی فیلمەکانەوە بینیومانە. بەر لەوەی بچمە سەر ئەسڵی شیکردنەوەی ئەڵقەی یەکەم، حەز دەکەم پێتان بڵێم کە ئەمە پێداچوونەوە نییە، هەوڵ دەدەم ڤیدیۆیش تایبەت بکەم بە پێداچوونەوە و خاڵە بەهێز و لاوازەکانی پیشان بدەم، بە تایبەت کە ئەڵقەی یەکەم و دووەمی کە تا ئێستا بڵاو کراونەتەوە rating ی باشیان نییە و خەڵک باش تماشای ناکەن، هۆکاری ئەو rating انەتان پێ دەڵێم و پێتان دەڵێم بۆچی ئەڵقەی یەکەم و دووەم بە دیاریکراوی بەدڵی زۆربەی fan ەکان نەبوون یاخود ئەگەر بەدڵیان بوون هۆکارەکەی چی بووە. بەڵام لەم ڤیدیۆیە هەوڵ دەدەین زیاتر شیکردنەوە بۆ ئەڵقەکە بکەین و یەکە بە یەکەی scene ەکان هەر بابەتێکی گرنگمان تیایدا دی هەوڵ بدەین بۆ ئێوەش شی بکەینەوە جا لەبەر ئەوەش کە ئەم چیرۆکە وەکو چیرۆک لە هیچ کتێبێک وەرنەگیراوە تەنیا کارەکتەرەکانی پێشتر هەبوون بۆیە ئەگەری spoil کرانی زۆر زۆر کەمە ئەگەر spoiler ش هەبێت لە کارەکتەرەکانە ناساندنی کارەکتەرەکانە بە تایبەتیش بە جیهانی Lord of the Rings کە پێشتر بینیومانە هیچ شتێکی وا spoil نابێت لەبەر ئەوەی لە ئەسڵدا چیرۆکەکە لای کەس نییە و جگە لە بەرهەمهێنەران و نووسەرانی خودی زنجیرەکە کە ئێستا بڵاو کراوەتەوە کەس چیرۆکە ئەسڵیەکەی نازانێت بەڵام لەگەڵ ئەوەشدا پێشبین دەکەم هەندێک کورتە spoil ی فیلمەکانی تێدا بێت و هەندێک کورتە spoil ی خودی کتێبە ئەسڵیەکەی تێدا بێت ئەگەر پێشتر نەتان بینیوە پێشنیار دەکەم ئەو ڤیدیۆ لابدەم بەڵام پێم وایە زۆربەتان کە سەیری ئەو زنجیرەی دەکەن و سەیری ئەو ڤیدیۆی دەکەن کە ئێستا شیکردنەوەی بۆ دەکەم پێمان بێ زۆربەتان پێشتر لانی کەم فیلمەکانتان بینیوە بۆیە نابێت بە spoiler ێکی گەورە. هەر لە سەرەتای ئەڵقەی یەکەمەوە دەبینین کە زنجیرەکە لە Middle Earth ەوە دەست پێ ناکات بەڵکو لە شوێنێکە دەست پێ دەکات کە لە لاکەی تری Middle Earth ەوە بریتیە لە ئامان یاخود ناسراو بە شانشینی پیرۆز. ئەمە ئەو شوێنەیە کە ئەوانەی تا هەتایە دەژین وەکو ئێڵفەکان و ئەوانە دەتوانن بچن لەوێ بژین و بە ئاسوودەیی وەکو جۆرێک لە بەهەشت وایە. پێشتریش هەریەکە لە فرۆدۆ و بیلبۆ هەروەها ئێرلاند و گلادریێلمان بینیوە کە چوون لەوێ ژیاون ئەویش لە کۆتایی فیلمی Return of the King یاخود گەڕانەوەی پاشا. دەبینین لەوێ گلادریێلی منداڵ دەژیت. پێشتریش لە کتێبەکانی Lord of the Rings ڕاگەیەنراوە کە گلادریێل تەمەنی نزیکەی 8000 ساڵ زیاترە. بۆش دەبینین کە ئەم زنجیرە هەرچەندە باس لە زۆر پێش ڕووداوەکانی Lord of the Rings دەکات، بەڵام گلادریێلی بچووک لەو شوێنەدا دەژیت و هەر بوونی هەیە. لە سەرەتاوە دەبینین کە گلادریێل چەندە کەسێکی ئازایە، هەروەها پەیوەندیشی لەگەڵ فینرۆدی برای دەبینین کە فینرۆد وانەیەکی زۆر جوانی پێشکەش دەکات، ئەوەیە دواتر ئەو وانەیە لە ژیانیدا دەبینینەوە. بەڵام لەوێ گلادریێل کەسێکی زیرەکە، بۆیە پرسیاری ئەوە دەکات کە لە شوێنێک کە تۆ نەزانی ئایا ڕێگا ڕاستەکە چییە، ئەوکات چ بڕیارێک دەدەی؟ لەوێ براکەی پێی دەڵێت کە هەندێک جار نازانی ئاخۆ ڕێگا ڕاستەکەت هەڵبژاردووە یاخود نا، تاکو نەگەیت بە تاریکترین شوێن، یاخود تاکو خۆت بڕیارێک نەدەیت کە خۆت قەناعەتت پێیە. ئەمەش لە کۆتایی ئەڵقەکە دەبینین کاتێک گلادریێل دەنێردرێت بۆ ئەمارا، یاخود بڵێین شانشینی پیرۆز، کە لەوێ دەتوانێت تاهەتایە بە ئاسوودەیی بژیت، بەڵام ئەوەیە بڕیار دەدات کە نەچێت بۆ ئەو شوێنە، بە پێچەوانەوە دەگەڕێتەوە بۆ ناو ڕووبارەکە. جا شێوازی پیشاندانی ئەو ڕووناکییە کە لە دوورەوە دەیبینێت و ئەویش دەگاتە ناو تاریکییەکە، ڕێک هەمان ئەو قسەیەیە کە فینرۆد بۆی کرد و خۆی خستە ناو تاریکییەکە و دەستی لە تاریکییەکە دا، وەک براکەی دەڵێت تاکو نەگەینە ناو تاریکی نازانین کە ڕاستییەکە چییە و ڕووناکییەکە نابینین، ئەویش ڕێک دەکەوێتە ناو تاریکییەکە، ئەمەش پیشانی دەدات کە لێرەوە ڕێگا ڕاستییەکە و ڕووناکییەکە دەبینێت. وێنەیەکی شاری ڤالینۆر دەبینین لەگەڵ وێنەی دوو دار کە بریتین لە تێلپاریەن هەروەها لۆرلێن. ئەو دارانە سەرچاوەی ڕووناکی و سەرچاوەی وزەی ئەو شوێنەن کە ئێڵڤەکانی لێ دەژین. بەڵام دواتر ئەو دارە وێران دەکرێت و هێرشی دەکرێتە سەر لەلایەن ئەنگۆلیەنت کە بریتییە لە جاڵجاڵۆکەیەکی مەزن کە ئەویش لە ئەسڵدا بۆ مۆرگۆث کار دەکات، مۆرگۆث یش دەتوانین وەکو باوانی ساورۆن سەیر بکەین یاخود دەتوانین بڵێین پێش ساورۆن مۆرگۆث هەبووە و ئەو خراپەکاری سەرەکی بووە. دەبینین لەڕێی چەند جەنگێکی گەورەوە ئەلڤەکان ناچار کراون کە ئەمارا بەجێ بێڵن و بچن بۆ میدڵ ئێرث بەڵام لە کۆتاییدا مۆرگۆث تێکشکێنرا و زۆربەی ئۆرکەکان کە بۆ ئەو کاریان دەکرد لەناوبردران. بەڵام لەگەڵ ئەوەشدا هەمان جیهانی ئەو شوێنگرەوەیەکی تری پەیدا بوو کە بریتیە لە ساورۆن کە پێشتریش لە جیهانی لۆرد ئۆف دە ڕینگس ئەو کارەکتەرەمان زۆر بینیوە و ئەو خراپەکارە خراپەکاری سەرەکی زنجیرەکانی لۆرد ئۆف دە ڕینگس بوو. فینرۆد کە برای گلادریێل بوو بڕیار دەدات و سوێند دەخوات کە بچێت ساورۆن لەناو ببات بەڵام ناتوانێت ئەو کارە بکات بۆیە خۆی دەکوژرێت هەر لەبەر ئەوەش گلادریێل هەوڵ دەدات تۆڵەی براکەی خۆی بکاتەوە و هەمان ئەرکی ئەو تەواو بکات. جا هەرچەندە گلادریێل لەگەڵ چەندان ئێڵڤی هاوڕێ بۆ چەندان سەدە دەگەڕێن، بەڵام ناتوانن ساورۆن بدۆزنەوە و ئەو بزر دەبێت. دەچن بۆ شوێنانێکی زۆر دوور لە باکوور وەکو فۆرادوەیث، بەڵام لەوێ شتێکی زۆر نابیننەوە جگە لە قەڵایەکی کۆن، کە هەرچەندە دیار نییە ئەو قەڵایە ئایا کوێیە، ئایا بریتیە لە کارندوم یاخود شوێنێکە کە پێشتر لە کتێبەکانی لۆرد ئۆف دە ڕینگس و زنجیرەکان باس لەوە کراوە، بەڵام دەبینین لەناو ئەو شوێنە پیشان دەدات کە پێشتر ئۆرکەکان لەوێ ژیاون و دوای لەناوبردنی مۆرگۆث ئۆرکەکان لەوێ کۆبوونەتەوە، بەڵام ئێستا شوێنەکە چۆڵە. جا هەرچەندە لەناو ئەو قەڵایە گلادریێل هەمان نیشان دەبینێتەوە کە پێشتر لەسەر لاشەی براکەی بینیبووی، ئەوەیە دواتریش لە هەمان ئەڵقە ئەو نیشانەیە دەبینینەوە، بۆیەشە ئەم نیشانەیە پێدەچێ جۆرە سیحرێک یاخود جۆرە جادوویەک لەم قەڵایە ئەنجام درابێت، بە دیاریکراویش لەلایەن ساورۆنەوە کە خۆی بەرهەمهێنەری ئەڵقەکانە، ئەو ئەڵقانەی کە ئەسڵی زنجیرەکە و ئەسڵی فیلمەکانیش لەبارەوە بەرهەم هێنراوە، ساورۆن خۆی ئەو ئەڵقانەی بەرهەم هێناوە، جا پێدەچێ یەکێک لە سیحرەکان لێرە کرابێت لایەن ساورۆنەوە، جا لەوانەشە ئەو سیحرە ئەوە بێت کە ئەڵقەکەی پێ دروست کراوە، بەڵام دیار نییە و ڕوون نەکراوەتەوە، لەگەڵ ئەوەی ئەو هەموو شتانە دەبینن، بەڵام ئەو کۆمەڵەیە کە لەگەڵ گلادریێلن هێشتا قەناعەتیان نایە کە ساورۆن زیندووە، بۆیە دژی هەڵدەگەڕێنەوە، بۆیە ئەویش ناچار دەبێت کە لەگەڵیان بگەڕێتەوە بۆ شانشینی ئەلڤەکان. چیرۆکەکە لێرە دەگۆڕێت دەچێت بۆ شوێنێش تر کە بریتیە لە ڕۆڤانیان. لەوێ دوو ڕاوچی دەبینین کە هاتوونەتە ناوچەیەک کە ناوچەی هۆبیتەکانە، بە دیاریکراویش ناوچەی هارفوتەکان کە بەشێکن لە سێ جۆری هۆبیتەکە کە بریتین لە هارفوت، فالۆهاید هەروەها ستور. کارەکتەرێک دەبینین بە ناوی سادۆک بارۆس، ئەو کارەکتەرە پێشتر نە لە کتێبەکان نە لە کورتە چیرۆکەکان باسی لێوە نەکراوە و بە دیاریکراویش بۆ زنجیرەکە دروست کراوە. دەبینین کتێبێکی پێیە، بەوەی کە نیشانەکان لە ناو کتێبەکە دەبینین پێدەچێ ئەوە باس لەو ڕووداوانە بکات کە لە داهاتوودا دێن، بە تایبەتیش کە دەبینین چەند دڕندەیەک لە دوای ڕاوچییەکانەوەن، ئەوەی پێشتر ڕاوچییەکانمان بینی و دواتریش دوای کەمێک دڕندەکەش دەبینین، بۆیە پێدەچێ ئەم کتێبە جۆرە جادوویەکی تێدا بێت کە ڕووداوەکانی داهاتوو پیشان دەدات. هۆبیتێک یاخود هارفوتێکی تر دەبینین کە بریتییە لە ئێلنۆر براندیفوت کە ناسراوە بە نۆری، پێدەچێ ئەمەش کارەکتەرێکی سەرەکی بێت هەرچەندە لەوێ بچوک دیارە بەڵام پێدەچێ کە کارەکتەرێکی سەرەکی بێت بۆ زنجیرەکە. لە ناوچەیەکی تر کە بریتییە لە لیندن کە پایتەختی ئێڵڤەکانە، کارەکتەرێکی تری لۆرد ئۆف ڕینگز دەبینینەوە کە پێشتر لە فیلمەکان بینیومانە کە ئەویش بریتییە لە ئێلرۆند کە هەمان ئەو ئێڵڤە بوو کە فێلۆشیپی دروست کرد لە فیلمەکانی لۆرد ئۆف ڕینگز. جا هەرچەندە لە فیلمەکانی لۆرد ئۆف ڕینگز دەسەڵاتی بەرزتر بوو بەڵام لەم زنجیرەیە لەبەرئەوەی بە گەنجی پیشانی دەدات وەکو دەستە ڕاستێکی پاشا گیلگلاد کار دەکات. لەوێ دەزانین کە هەریەکە لە ئێرلۆند هەروەها گلادریێل هاوڕێی زۆر نزیکی یەکترن. لەوێ گلادریێل بە ئێرلۆند دەڵێت کە پێویستە وا لە پاشا بکات کە دووبارە مافی ئەوی پێ بداتەوە کە بچێت بەدوای ساورۆندا بگەڕێت، بەڵام ئێرلۆند پێی دەڵێت کە چاوەڕێ بکات، بە تایبەتیش لەبەر ئەوەی دەزانێت کە پاشا خەڵاتیان دەکات. لە کۆبوونەوەکەیان لەگەڵ پاشای ئەلڤەکان، پاشای ئەلڤەکان ڕادەگەیەنێت کە جەنگی ئەوان بە تەواوی تەواو بووە لەگەڵ ساورۆن و پاشای تاریکی یاخود ساورۆن لەناو بردراوە. جا هەرچەندە لەوێ گلادریێل خۆی بێدەنگ دەکات، بەڵام دواتر بە ئێرلۆند دەڵێت کە ئەو ئەرکە لەسەری کە پاشای تاریکی یاخود ساورۆن بدۆزێتەوە. لەوێ ئێڵرۆند لێی دەپرسێت تا کەی و پێویستە لەسەری چەند ئۆرک بکوژێت تاکو قەناعەتی دێت، کاتێکیش گلادریێل دەڵێت هەستێکی لە ناخدایە، ئەوە هەستەش تاکو ساورۆن نەدۆزێتەوە لەناو ناچێت، ئێڵرۆند پێی دەڵێت کە نەخێر ئەم هەستە تەنیا بەو شێوە لەناو دەچێت کە بگەڕێتەوە بۆ شانشینی پیرۆز. دووبارە storyline ێکی نوێ دێتە ناو زنجیرەکە ئەویش لە ناوچەکانی باشوورە کە ناوچەی تایبەت بە مرۆڤەکانە. لەوێ کارەکتەری ئارۆندیر دەبینین کە بە هەمان شێوە ئێڵڤە و پاسەوانی ئەو ناوچەیە، لە هەمان کاتدا کارەکتەرێکی نوێیە و بۆ زنجیرەکە دروستکراوە و ئیشیشی زیاتر ئەوەیە کە چاوی لە خەڵکانی ئەو ناوچەیە بێت، بە دیاریکراویش لەبەر ئەوەی پێشتر خەڵکانی ئەو ناوچەیە بەشێکیان کاریان بۆ مۆرگۆث دەکرد. جا هەرچەندە ئەراندیر بۆ ئەرکێکی وا هاتووە، بەڵام لە هەمان کاتدا جۆرێک لە هەستیشی هەیە بۆ کارەکتەرێکی مرۆڤ کە بریتییە لە برۆنوین کە لە گوندەکە دەیبینێت. جا دوای ئەوەی ئێرۆندیر هەواڵی ئەوەی بۆ دێ کە پێویستە بگەڕێنەوە و واز لەو ناوچەیە بێنن، بە جۆرێک خۆی دەگەیەنێتەوە لای برانوین، بەڵام لەوێ گفتوگۆکەیان زۆر درێژە ناخایەن لەبەر ئەوەی شتێکی نامۆ دەبینن کاتێک پیاوێک مانگاکەی خۆی دێنێت بۆ لای برانوین تاکو چارەسەری بکات و پێی دەڵێ کە ئەو مانگایە بۆ شوێنێکی زۆر دوور چووە کاتێک گەڕاوەتەوە تووشی نەخۆشیەک بووە ئەوەیە دواتر سەیری شیری مانگاکە دەکەن دەبینن ڕەش بووە. ئەمەش دووەم حاڵەتی نامۆیە کە لەو ناوچەیە ڕوودات، یەکێکیان ئەوە بوو کاتێک لەناو باڕەکە ڕایانگەیاند کە گژوگیای ئەو ناوچەیە ژەهراوی بوون، ئەمەشیان حاڵەتی دووەمە. برانوین بڕیار دەدات کە لەگەڵ ئێرۆندیەر بڕۆن تاکو لە ناوچەکە بکۆڵنەوە بەتایبەتیش لە گوندی هۆردون، دەبینین لەوێ کوڕەکەی ثیۆ لەگەڵ هاوڕێکەی دەچن بۆ شوێنێک یاخود دەچن بۆ مەزرەعەیەک، لەوێ شمشێرێکی شکاو دەبیننەوە کە هەمان نیشانەی پێشتری لەسەرە کە پێشتر گلادریێل بینی کە ئەو نیشانەیش بە دیاریکراوی هی ساورۆنە. جا هەرچەندە بۆمان بەدەر ناکەوێت کە ئاخۆ ئەم شمشێرە هیچ هێزێکی هەیە یاخود ئایا لە قەڵاکە پێشتر کە گلادریێل و ئەوان چوون بۆی لە هەمان ئەو قەڵایە دروست کراوە یاخود ئەو شمشێرە بە دیاریکراوی چ ڕۆڵێکی دەبێت لە زنجیرەکە بەڵام شتێکی سەرنجڕاکێش دەبێت کە ببینین ئاخۆ ئەم شمشێرە ئەسڵەن لێرە چی دەکات و چ ڕۆڵێکی دەبێت؟ بە دیاریکراویش لەبەر ئەوەی ئەو گوندە پێشتر لایەنگر و پشتگیریکاری مۆرگۆث بوون. پاشا گیلگلاد کە پاشای ئێلڤەکانە، بە ئێرلۆند دەڵێت کە ئەو مەترسییەی پێشتر گلادریێل باسی لێوە دەکرد هێشتان هەر بووە، ئەسڵەن ئەوەی کە ئەو گوتی ئەو تاریکی و ئەو مەترسییە نەماوە، تەنیا بۆ قازانج و سوودی گلادریێل و ئەوان بووە تا بچن بۆ خۆیان بە ئاشتی بژین. ئێلرۆند دەناسێنێت بە کارەکتەرێکی زۆر سەرەکی لە فیلمەکانی Lord of the Rings کە بریتییە لە کێلیبریمبۆر، لەبەرئەوەی هەر هەمان ئەو کارەکتەرەیە کە ئەڵقەکانی هێز دروست دەکات. پێدەچێت کە پاشا بیەوێت ئێلرۆند یارمەتی بدات لە دروستکردنی ئەو ئەڵقانە. کاتێک برانوین و ئێرندیر دەگەن بە گوندی هۆردن دەبینن کە گوندەکە بە تەواوی لەناوچووە. دەچین دواتر کە گلادریێل و کۆمەڵەکەی دەبینین لەناو کەشتییەکن دەچن بۆ ڕووناکییەکە، تێدەگەین کە دوای Return of the King چی بەسەر هەریەکە لە فرۆدۆ و بێلبۆ ئەوان دێت، دەبینین لەوێ ڕووناکییەکی گەورە دەبێتەوە و تەواوی کەشتییەکە دەچێت بۆ ناو ڕووناکییەکە، بەڵام لەوێ پێش ئەوەی کە کەشتییەکە بە تەواوی بچێتە ژوورەوە دەبینین کە گلادریێل خۆی هەڵدەداتە ناو ئاوەکە، ئەمەش وەک باسم کرد هاوشێوەی ئەوەیە کە براکەی بۆی باس کرد کاتێک خۆی دەخاتە ناو تاریکیەکە و لە ڕووناکیەکە دوور دەکەوێتەوە تاکو ڕاستیەکە بدۆزێتەوە. کۆتایی ئەڵقەکەش بەوە دێت کاتێک ئاسمانیەک یاخود شتێک لە ئاسمان دەکەوێت بە دیاریکراویش لە لای ناوچەی هارفوتەکان بەڵام دەبینین ئەو شتێک کە لە ئاسمان دەکەوێت بریتیە لە مرۆڤێک جا هەرچەندە نازانین ئەو پیاوەی دەکەوێتە ناو ئاگرەکە کێیە بەڵام بە شێوازی ئاگرەکە بێت پێدەچێ ئەمە بریتی بێت لە کاری ساورۆن یاخود دەکرێت بریتی بێت لە گاندالف. جا دەبینین لەلایەک ئەو پیاوە دەکەوێت کە شتێکی نامۆیە، لەلایەش تریش گەڵایەک لە linden خەریکە ڕەش دەبێت، لەلایەش تریش وەک ئەوەی لە پێشتر بینیمان شیری مانگاکە ڕەش ببوو، هەموو ئەو شتە شوومانە بە یەک کات ڕوو دەدەن، بۆیە بێگومان شتانێکی خراپ بەڕێوەن. بەڵێ بەڕێزان ئەوە پێداچوونەوە و شیکردنەوەی سات بە ساتی ڕووداوەکانی ئەڵقەی یەکەمی زنجیرەی Rings of Power بوو. بێگومان دەبینن کە زۆر شتی جیاواز باس لەوە ناکرێن لەبەر ئەوەی شتانێکی زۆر لەبارەی زنجیرەکەوە نازانین و لەمان کاتدا ناتوانین شتانێکی زۆری spoil بکەین لەگەڵ ئەوەشدا هەوڵمدا کە زۆرترین ئەو بابەتانێک کە پەیوەستن بە کتێبەکە یاخود پێشتر زانیاریمان لەبارەوە هەبووە شیکردنەوەی بۆ بکەین و سینەکان و کارەکتەرەکانیش بتوانین لێک بدەینەوە بزانین ئاخۆ پەیوەندیان لەگەڵ داهاتوودا چۆن دەبێت. خۆم ئەگەر rating ێک بۆ ئەڵقەیە بدەم حەفت بۆ حەفت point پێنجی پێ دەدەم پێم وایە سەرەتایەکی خراپ نەبوو بۆ زنجیرەکە کارەکتەرەکانی بە ئێمە ناساند، هەرچەندە لە ڕووی چیرۆکەوە چیرۆکەکان زۆر تێکەڵ بوون، بە تایبەتیش لەبەر ئەوەی دەبینین کە سێ چیرۆکمان هەیە کە هیچ پەیوەندییەکیان تا ئێستا بە یەکەوە نییە، لە هەمان کاتدا هەندێک لە ئەکتەرەکانیش لە ڕووی acting و لە ڕووی لێهاتنەوە زۆر باش لێ نایەن، بەڵام لەگەڵ ئەوەشدا لە ڕووی visual ی و لە ڕووی مۆسیقا و بەرهەمهێنان و ئەوانەوە شتێکی زۆر ناوازە بوو، دەتوانم بڵێم لە ئاستێکی هەرە باڵادا بوو. بەڵام باسکردن لەو بابەتان لێ دەگەڕێم بۆ ڤیدیۆیش تایبەت کە review و پێداچوونەوە دەکەم بۆ ئەڵقە سەرەتاییەکان. شیکردنەوە بۆ scene ەکان ناکەم بەڵکو review ێکی گشتی بۆ دەکەم کە بۆچوونم چۆنە لەبارەی ئەو ئەڵقانەی کە تا ئێستا بڵاو کراونەتەوە پشتیوان بخوا بەم زووانە ڤیدیۆکە بڵاو دەکەمەوە من ئوسامە ئەحمەدم سوپاس.